لە پاش ناوبڕەکەوە جارێک تر سڵاوتان لێبێت. ئا لەو ناو بازاڕەی کە ئەیبینین تەنانەت ئەو شتانەی کە ئەیبینین لەسەر جادەکان ئەفرۆشرێت هی خۆمان نین خۆمان دروستمان نەکردووە. ئاخۆ وڵاتێک ئەگەر خۆی بەرهەمی نەبێت بە چی پێشکەوتوو بێت؟ ئەبێ لێرەیا خاڵێک دانێین و بڵێین سەری دێڕ دەست پێ بکەینەوە. ئێمە خواردە خواردنەکەمان وەکو پەنیر و ماس و دۆ لە وڵاتانی دراوسێوە هێنین بۆ بهێنین قارچک قارچ قارچک چیەکە ئەمەسان لە وڵاتانی دراوسێوە بهێنین باگە دوو دانە کارخانەی قارچک سازی دابنین خۆ کفر خوا نابێت خۆ هەمووشی نابێ حکوومەت بیکات خەڵک ئەوە کە دێ کاسبی هەیە لەناو بازاڕە بە ملیۆن پارە و دەستی ئەکەوێت با نەیدا بە سەیارە بیخا ژێر پای و دوودانە و سێدانە سەیارەی بێت با بیکا بە خەرجی هاووڵاتیەکەی خۆی هاونیشتمانەکەی خۆی ئەوسا ئەوێ بڵین سەرکەوتوین. هەموو شەقام و جادەکان وایە ئینجا لە ڕووی خواردنەوە خواردمان هەمووی expire ە ئەو خەڵکە هەمووی لە خەسەخانەیە هەمووی تووشی نەخۆشی سەرەتان بووە هەمووی چییە؟ خواردنە، ژینگەیە. بەڵێ یانی ئەمانە وایان لێکردوین کە بڵێن ئێمە وڵاتێکی دواکەوتوین؟ ئێمە بیلفعل زۆر زۆر دواکەوتوین زۆر زۆر دواکەوتوین لە عەقڵا پێشکەوتوین بەس ئەوانەی کە سەرمایەدارن و دەمسپی وڵاتن ئەوانە عەقڵێتیان نییە هیچ عەقڵێتێکیان نییە لەبەرەوەی سەری سەری بازاڕکە سەری ئەم دنیایەکە چۆن بەڕێوە برێ سەی ژینگەکە سەی سیارەکە یانی ئەگەر یەکێ نەخۆش بێ لە ماڵێکەوە ئیسعافێ بێتە بێوێ نەخۆشێ بەرە بۆ خەستەخانە بە دوو سەعات سێ سەعات ناگا لەوانە نەخۆشە بالفعل بمرێ گیان لەدەست با لە پێناوی چییە؟ تەقریبەن یانی ئاستی پێشکەوتنەکان بۆ نمونە ئاستی تەکنەلۆژیا لە شارەکانە یان بۆ نمونە ئاستی سەقافەتی ئافرەت یاخود بەڵێ خزمەتگوزاری وەکو خزمەتگوزاری من بەڕەئی خۆم کراوە بڵێم نەکراوە بەڵام کەم تەرخەمیش کراوە. وەڵا لە زۆر ڕۆز پێشکەوتوە کورد هەر بێنیتە بەرچاو خۆتەوە ئێستا حالیان لە چاو پێش یعنی چەند ساڵێک پێش ئێستا زۆر زۆر بوار هەیە پێشکەوتوو بووە زیاتر لە ڕووی خوێندن جاران ئافرەت نەبوو نەچۆتە خوێندنەوە ئێستا ینی هەموو ئافرەتێک بۆی هەیە چێ خوێنێ لە هەموو دام دەستگایەکە ئیشەکە لە بازارەکانە زیاتر بڕوانە دوکانەکانمان زیاتر ئافرەت لەسەر دوکان دانیشێ. من ئەورپاشم بینیوە نەخێر نا من 2006 لە چاو ئێستا وڵات پێشکەوتووە تێگەی ئەزان چۆن لە ڕووی ئاوەدانکردنەوە لە ڕووی تێگەی خەڵکیش خەڵکیش نییە خەڵکەی چوار ساڵ پێ ئیستا نەماوە. لە هەندێ شوێن بەڵێ لە هەندێ شوێنە دیاریکراوەکان یانی ئەو شوێنانە کە زیاتر دەرەکەوێ بەڵێ بەڵام لە بەعزێ شوێنان نا بڕوا ناکەم پێشکەوتنێکی وای نەبینیوە یانی بەعزێ جادە و ڕێگاوبان هەیە ئێستا تۆ بڕوانە لە یانی خۆم لە چوارتا دانیشم لە چوارتا تقریبی ساڵ زیاتر دو ساڵ بۆ دو ساڵ واچێت یانی تقریبی نیو نیو بە نیوی ئەم وەرزیە بێ ڕێگاکەیان تێگاوە تا ئێستا چاک نەکراوە. لە هەموو ناحیەک بۆ نمونە ئێستا ئەنتەرنێت هەیە شتیکە هەیە پێشکەوتن هەیە مۆبایل هەیە ساڵانەکانی پێشوو بۆ نەبووە ئەوەش هەر پێشکەوتنە. وڵاتەکەمان هەقی نییە وڵاتەکەمان هەقی نییە ئێمە خۆمان دواکەوتوین لەبەر خۆمان پاک و خاوێنی ژینگەکە ڕاناگرین نەک وڵاتەکەمان وڵاتەکەمان چی لێ بکا. زۆر جار باس لەوە ئەکرێت سەیارەیەتە ناو ئەم وڵاتەوە ئەژڵێن جادەکان باشن بەڵام بۆ نمونە ئەگەر عەربانێکی مناڵمان پێ بێت هەروەک جارەکەی تر کە وتمان ئەگەر بە شۆستەکەیا بڕوات ئەم عەرەبانەی مناڵە ئای لە وەزعی ناوسکی مناڵەکە ئای لە وەزعی من. هەنێ شوێنی زۆر گرنگی پێ ئیرێ هەنێ شوێنیش زۆر زۆر ئیهمال ئەکرێ یانی مەجموعەیەک گەڕەکی زۆر کۆن هەیە ئەبوایە ئەوە زیاتر گرنگی پێ بیرایە ئەوە زیاتر مەسەلەن جادەی بۆ بکرایە بەسەترین شت مەسەلەن جادەکەی قیرتاو بێ وەنیە گەڕەکی ئەمە گەڕەکی مۆڵکەنیە کۆنترین گەڕەکی شاری سلێمانیە جادەیەکی هەیە مەسەلەن گەر پیاوێ بڕۆی وازانم 2000 چاڵی تیایە 2000 چاڵ یانی ئەوە گەڕەکێکی کۆنە بە حساب بۆ ناوجەرگەی شارە بەڵام زۆر زۆر بە کەمی ئیهتیمامی پێ ئیرێ. بەڵام مەعەلەسەف لێرە نازانم یانی کە یەیتە ئێرە شتی سەیری وا ئەبینی. لە چیا پێشکەوتوین ئێمە؟ وەڵای کەم ئەیبینم پێشکەوتوێک وەڵایی جادەکانمان بەڕاستی زۆر خراپە سایەقەکانیش هاوکاری ناکەن یانی من لە دەربەنیخان ئەژیم بەڕاستی تا یەیتە ئێرە یانی تووشی هەزار حادیسە ئەبی. وەڵای لەوە چە لای ئەوان پێشکەوتوو یانی پێشکەوتنی بەخۆیە بینیبێ لای ڕاگەیاندنەکانی خۆیان نا مەعەلەسەف نا وەڵا ئەبەد نا ئایا خەتای خەڵکە یا خەتای حکومەتە نازانم. بۆ ئەوەیە پێشکەوتوو نین. باشە ئەی لە ڕووی بیرکردنەوەی خەڵکەوە خەڵکی ئێمە تا چەندێک هەستەکەی پێشکەوتنی بەخۆیەوە بینیوە لە بیرکردنەوەیا؟ وەڵا لە بیرکردنەوە عەسە من خۆم بە خۆم ئەڵێم وەڵا پێشکەوتووم وەلێ نا. ئەبێ ئەو ئەبێ ئەو کاتە بڵێم پێشکەوتووم کە ئیسپاتی کەم کە من داهێنەرێکم بێ بۆ خەڵک. ئەم پەیوەندییە کەمە، هۆکاریش تاکەکان، ئێمە خۆمانین، ئێمە خۆمان تاوانبارین. بەرامبەر بە چی تاوانبارین؟ بەرامبەر بە نەفسی خۆمان، بەرامبەر بە کەسایەتی خۆمان. ئێمە دائیمەن خۆمان بە کەم ئەزانین، هیچ کاتێ ڕۆژ لە ڕۆژان هەوڵمان نەیاوە ئێمە بسەلمێنین کە مرۆڤین، پێویستە کە بژین، وەکو کێ بژین، وەکو کەسێک بژین کە لەو ئەوروپایە کاکە ئێمە چیمان کەمترە کە لە هونەرمەندێ لەو وڵاتانە کە بە باشترین شێوە عەرزی خۆیان ئەکەن. هونەرمەندەکانی ئێمە چیان هەیە؟ ئێمە چیمانە؟ ئێمە بۆ هەوڵ نەین وەکو ئەوان بین؟ باوەڕ ناکەم ئێمە هیچ فەرقێکمان لەگەڵ ئینسانێکی دەرەوە هەبێ تەنها خۆمان نەبێ خۆمان بەرپرسیارین لە خۆمان. هەست دەکەم ئەم چەند ساڵەی ئاخر خەریکە تاکی خەڵک تاکی کورد پێشەکەوێ هەست بە گۆڕانکاریەکانی دەوروبەری ئەکات تازە هەست دەکەم سێ چوار ساڵە بەو شکڵەیە. بە چاو ساڵی نەوەکانا هیچ گۆڕاوە گۆڕانێکی کەمی بەسەر هاتووە بەس ئەوە نییە یانی ئەو گۆڕانە زۆرە نییە کە هەموو دەقە سەعاتێ پێمان بوترێتەوە گۆڕاوە و باش بووە بەس تر باشە هەر لە هیچ باشترە. تاکی کورد تا چەنە کەسەکەی تاکی کورد تاکێکە کە پێشکەوتووخوازە یا دواکەوتووخوازە؟ وەڵا ئەوە کەوتۆتە سەر ئەو تاکە هەنێک کەس هەیە پێشکەوتووخوازە حەزەکا پێش بکەوێ بە گشتی کۆمەڵ من ڕۆژانە سەیرەکەم بەرەو پێشەوە ناچێت. هیوات هەیە بەرەو پێشەوە بڕوات؟ ئەخایەنێ پێیەچێت پێیەچێ. ئێمە لەوە پێشکەوتوین هیچمان لە وڵاتانی دەرەوە کەمتر نییە. ئێمە ئەگەر بتوانین بۆ خۆمان هەوڵ بەین جامیعەی ئێمە و جامیعەی دەرەوە چ فەرقێکی هەیە؟ ئەگەر ئێمە خۆمان مێشکمان بخەینە کار بە دڵنیاییەوانێ هیچ لەگەڵ ئەوروپایە فەرقمان نییە و. ئەبێ لە کۆتایە بڵێین پەڕەیەکی نوێ هەڵبەینەوە، پەڕەی ڕابردوو دابخەین و دەست کەین بە نووسینەوەی پەڕەیەکی تازە. لەسەم پەڕە تازەیە لە سەری دێڕەوە بنووسین بەرەو پێشکەوتن. تا ئەڵقەی داهاتوو بە خواتان ئەسپێرم. کاتێکی شاد یەکتری ئەبینینەوە. خواتان لەگەڵ. ناتوانم بڵێم پێشکەوتوین. ئێمە دواکەوتوین. زۆر زۆر پێشکەوتوین. وەلا دواکەوین. تا بڵێی دواکەوتوین. یەکجار و نەش دواکەوتونین. ڕاستە یانی میلەتی کورد تا ڕادەیەک هەوڵی پێشکەوتنی یاوە لە چاو وڵاتەکانی ترا. ئێمە لە بازاڕ و شەقام و جادە لە تەعلیقا زۆر دواکەوتین. تا ڕادەیەک پێشکەوتوین. تەقریبەن نا. لەبەرئەوەی جارێ مامان ئێمە خۆمان لە خۆمانەوە یەکەم جار دەست پێ ناکەین تا ئێمە ببین بە وڵاتێکی پێشکەوتوو. ئێمە پێشکەوتوین بەڵام زۆر کات خۆمان بە دەستی خۆمان ئەقڵمان ئەوەستێنین. بیرکردنەوەش هەر پێشکەوتنی بە خۆیەوە بینیوە. لە هەنێ بارەوە پێشکەوتوین لە هەنێ بارەوە دواکەوتوین. هەر وڵاتێک کە بیەوێت پێشکەوتوو بێت ئەبێت لە خوێندنەوە لە قوتابیەوە دەست پێ بکات. ئەبێ بڵێین خاڵ سەری دێڕ.